بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام علی رسول الله صلی الله تعالی علیه وسلم. بەڕێزان و خۆشەویستانم، ئێمە لە خزمەت کتێبی نایابی ئەذکاری ئیمامی نەوەویە، هەموو عەسرێ لە خزمەتتانا ئەبین. ئەم کتێبە نایابە، ئیمامی نەوەوی کۆمەڵە فەرمایشتی زۆری پێغەمبەر گیانی صلی الله علیه و آله وسلم تیا کۆ کردۆتەوە. ئێمەش هەموو عەسرێ لە خزمەت هەندێ لە فەرمایشتەکانا ئەبین، دڵی خۆمان، دڵی ماندووی ئەم زەمانی فیتنەیەمان تێراو ئەکەین بەم قسانەی پێغەمبەر گیان صلی اللە علیه و آله و سلم. لە دوو دەرسی ڕابردووا باسی هەر لەو بابە دەرنەچووین کە بابی باسی ذیکری موتڵەق ئەکا ئیمامی نەوەوی، کە ئەم ذیکرانە لە هەموو کات و لە هەموو سات و لە هەموو وەختێکا ئینسانی موسڵمان ئەتوانێ جێبەجێیان بکا. فەرمایشتێک سەعدی کوڕی ئەبی وەقاس خاڵی پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم بۆمان ئەگێڕێتەوە، ئەفەرمێ پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم چووە لای یەکێ لە خێزانەکانی، سەیری کرد هەندێ ناوک، نەوا بە مەعنای ناوک دێ، یان هەندێ وردەبەرد، حەسا، حەسوە، ئەفەرمێ لە بەردەمیا بوو، کۆمەڵی کردبوو، تسبح به، تەسبیحاتی خوای پێ ئەکرد. پێغەمبەر گیان صلی اللە علیه و آله و سلم فەرمووی، نەهی لێ نەکرد بڵێ بۆچی ئەو تۆوانە و بەدەستەوەیە، مەسەلەن تەسبیح زۆر کات دەیان بیدعەتە ئەوانە، ئەوەتا لەو فەرمایشتا پێغەمبەر گیان صلی اللە علیه و آله و سلم نەهی لێ نەکرد و وردە بەردیش هەر ئاوا نەهی لێ نەکرد کە بۆچی ژماردوویەتی، ئاسایی بوو چ ژمارەی بە پەنجە بکرێ، چ بە وردە بەردێ بکرێ، چ بە تەسبیحێ بکرێ، گرنگ ئەوەی ئینسان زیکرەکانی رب العالمین بخوێنێ، بەڵام ئیرشادی کرد. فەرمووی، شتێکت پێ بڵێم لەوانە هەمووی باشتر کە کۆت کردۆتەوە ئەو کۆمەڵە بەردە؟ فەرمووی، بەڵێ ئەی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم. سەیری ئەم ڕیوایەتە کەن چۆنە؟ ئەفەرموێ، فەرمووی، بڵێ، سبحان اللە عدد ما خلق فی السماء، تەسبیحاتی خوا ئەکەم بە ئەندازی دروستکراوەکانی خوا لە ئاسمان، سبحان اللە عدد ما خلق فی الارض، تەسبیحاتی خوا ئەکەم بە ئەندازی مەخلوقاتی خوا لەسەر زەویە، سبحان اللە عدد ما بین ذلک، تەسبیحاتی خوا ئەکەم پاک و بێگەردی بۆ خوا دەرەبڕم بە ئەندازی نێوان ئاسمانەکان و زەوی، سبحان اللە عدد ما هو خالق، تەسبیحاتی خوا ئەکەم بە ئەندازەی خالقیەتی خوا جل جلاله. ئەفەرمێ ئەمە اللە اکبر بەم شێوازە بکات. الحمدللە بەم شێوازە بکە، لا الە الا اللە بەم شێوازە بکە، لا حول ولا قوة الا باللە بەم شێوازە بکە، ئەوە ئەوجرەکەی لەو هەمووە زۆرترە کە دانیشی، لەوە ئەچێ تۆ دانیشی تەسبیحات سبحان اللە تەسبیحەکەت بگری بەدەستەوە هەزار استغفر اللە بکەی. دۆستێکم نەزری کردبوو لەسەر خۆی هەزار استغفر اللە بکە، هەموو ڕۆژێ هەزار استغفر اللە، هەموو ڕۆژێ هەزار استغفر اللە. ئەی مامۆستا تەسەور کە لە کاسبیما لە ژیانما ئەی تەوفیقێکی خوام بینی فێر بووم هەتا مردن ئەم هەزار ئەستەغفروڵڵایە تەرک نەکەم. دەی شتێ بڵێن لە هەزارەکە باشتر ئا ئەمەیە ئیعتیادی. تۆ وەرە ئەم جارە تەسبیحێ بگرە بەدەستەوە یەکەم جار بڵێ سبحان اللە عدد ما خلق فی السماء بە ئەندازی مەخلوقاتی خوا لە ئاسمان کە لا یعلم جنود ربک الا هو، جوندەکانی خوا هەر کەس نازانێت چەنێک، بەس خۆی ئەزانێ. مەخلوقاتی خوا چەنێکە لە ئاسمان ئێمە نازانین. خۆ مەخلوقاتی خوا تەنها ئەوە نییە هەناسەی هەبێ، هەموو ئەو ئەستێرانە مەخلوقاتی خوان جل جلاله، بە ئەندازی مەخلوقاتی خوا لە ئاسمان. سبحان اللە عدد ما خلق فی الارض، بە ئەندازی مەخلوقاتی خوا لەسەر زەوی. وەڵا عەزیزانم مەخلوقی خوا لەسەر زەوی ئەوەنە زۆرە بنی نایە. هەموو ساڵێ دنیایە مەخلوقی نوێ ئەدۆزنەوە. وەڵا ئەمساڵ 20,000 جۆر حەشەرە دۆزرایەوە، حەشەرە کە ئینسانیەت پێی نەزانیوە تا ئێستە. ئەمە بەس لە حەشەراتە، ئەی لە گوڵ و گیا و گژ و گیا و ئەنوا ئەم جوانیان و جەماڵانەی سەر زەوی کە ئەیبینین. سبحان اللە عدد ما خلق فی الارض، هەرچی لە زەویا دروست کردووە بە ئەندازی هەموو ئەوانە تەسبیحاتی خوا بەرزەکەینەوە بۆ خوا. سبحان اللە عدد ما خلق ما بین ذلک، چەنێک لە بەینی ئەم نێوانە چەنێک هەیە. سبحان اللە عدد ما بین ذلک، چەند دانە هەیە بە ئەندازی ئەوانە هەر هەموو مەخلوقاتی خوا. سبحان اللە عدد ما هو خالق، لە ئەوەڵ سانیەی حەیاتەوە کە هو الاول هەتا ئەخیر چرکەی حەیات کە هو الاخر، خالقیەتی خوا ناکەوێ، بەردەوام ئەو هو خالق، خالقیەت صفەتی خوایە یەک سانیە و چرکە نابڕێ. بە ئەندازی ئەوە هەر هەمووی سبحان اللە ئینجا اللە اکبر ئینجا الحمدللە ئینجا لا اله الا اللە بۆ هەموو دانێکیان ئەوانە بڵێ. تەبعەن چێژێکی زۆر گەورە هەیە لە تەنویعی عیبادەتە، تەنویع. هەموو جارێک قەڵبێک عیبادەت وەرمەگرە، جارێک بڵێ سبحان اللە و بحمده عدد خلقه و رضا نفسه و زینة عرشه و مداد کلماته وەکو دەرسی پێشوو وتمان، جارێکیش ئەمە بڵێ. تەنەوع لە عیبادەتەکە چێژی لێ وەرەگری، بیر لە مەعناکەی ئەکەیتەوە، زیاتر تێئەگەی لێی. بۆیە ئەم ذیکرە ذیکرێکی زۆر گەورەیە و وەکو لەم فەرمایشتەی سوننەتی ئەبو داوودا هاتووە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ. فەرمایشتێکی تر پێغەمبەر گیان صلی اللە علیه و آله و سلم ئەفەرمێ ئەمری پێکردین تەکبیر و تەقدیس و تەهلیل بکەین وأن يعقدن بالأنامل بێین بە پەنجەکانمان بە ئەنمول سەرە پەنجە بێین ئەم ذیکرانە بخوێنین فإنهن مسئولات مستنطقات ئەوانە مەسئولن پرسیاریان لێ ئەکرێ لە قیامەتا وە هەروەها ئەکەونە نوتق و قسە لە ڕۆژی قیامەتدا. ئێمە تەبعەن لە کوردستانا کۆمەڵێ شت هەیە زۆر بە هەڵە هێناومانە بەداخەوە ئەڵێم لە نەوەتەکانا سەحوەیەکی ئیسلامی بەهێز هەبوو بەڵام لەسەر زانست دانەمەزرابوو. ئێستا ئێمە هەر هەموومان پێمان وایە دەستی چەپ بیدعەیە بەکاری بێنین لە تەسبیحات. بە هەر کەسێ بڵێ ئەرێ بۆ بیدعەتە ئەڵێ ئاخر تۆ پێ ئەچیتە سەر ئاو. ئەی تۆ نانیشی پێ لەتەکی؟ ئەی تۆ لە نوێژا ڕای ئەگری؟ ئەی تۆ لە دوعایا بەرزی ئەکەیتەوە؟ جا خۆ ئەگەر وا بوایە بای ئەم دەسەمان هەر لە پشتەوە بوایە. ئێستا ئەم قیاساتانە قیاساتێکی زۆر ناعیلمین. هەمووشمان قەناعەتمان بۆ قیاسە ناعیلمیە کردووە کە هیچ یاسایەکی زانستی نایگرێتەوە. ئەگەر سەیری قسەی زانایان کەی لە هەر چوار مەزەبەکە زانایان ئەفەرموون بەم دوو دەسە تەسبیحات ئەکرێ. حەتا زانا نوێکان ئیبن عوسەیمین، ئیبن باز ئەوانە هەموویان ئەڵێن بەم دوو دەسانە ئەبێ تەسبیحات بکرێ نەک بە یەک دەس. یەک فەرمایشتمان هەیە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەفەرموێ کان یعقد بیمینه بە دەستی ڕاست خۆی عیلمی عقد عیلمێکە ئێستە نەماوە عەرەب هەموو ژمارەکانی بەم پەنجانەی دەست ئەوت هەموو ژمارەکان ئەڵێ پێغەمبەر گیان صلی اللە علیه وسلم یعقد بیمینه بە دەستی ڕاست ژمارەکانی ئیشارەی بە ژمارەکان ئەکرد. لە تەسبیحاتیشا زانایان ئەفەرموون هەتا پانزە بەس دەستی ڕاست بەکار بێنە تا پانزە چونکە ئەمە دیاری کراوە بۆ تۆ پانزەکەت ئەدا بەدەسەوە دە پێنج لە زیکرەکان کە ئەخوێنی تەنها دەستی ڕاست بەکار بێن کە لە پانزە تەجاوەزی کرد دەستی چەپ دروستە و تۆ دەستی چەپ بەکارێنی بەڵام لە ڕاستەوە دەست پێ ئەکەی ئێمە زۆر کات ئەڵێن ئەڵێن یعنی هەندێ جار مەسەلەن دەلیل بۆ ئەوەی کە تەنها دەستی ڕاست بەکاربێنی ئەڵێن نها پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم یحب التیامن فی شأنه کلی ئاخر تەیامون ئەوە ناکات تۆ بەس بێی دەستی ڕاست بەکاربێنی غەڵەتە تەیامون یعنی لای ڕاست دەست پێ بکە جل لەبەر کرد یەکەم جار لای ڕاست لەبەر کرد پێڵاوە لە پێ کرد لای ڕاست خۆ ئەمە ناکاتە ئەوەی تۆ لای چەپ لەبەر نەکەیت و لای چەپ لە پێ نەکەی طبعا ئەگەر بەو تەفسیرە بێ طبعا یەک شت هەیە لە قیاساتە ئێمە دائیمەن لە لە فیقها ئەگەر قسەیەکت کرد ئەبێ بەو یاسایە بڕۆی تا ئەخیر ئەوەی کە مەزهەبی نەبێ خۆشی نەزانێ چی ئەڵێ لێرە قسەیەکە لەوێ دانەیەتر لێرە ئەڵێ تەیامون بریتیە لە ئەوە مەسەن لە ئاوگێڕانە تەیامون لە ڕاستەوە دەستپێکی خۆ نێ چەپ بێ بەشکەی کە ڕاست تەواو بوو سەرەی چەپ دێ لە ذیکرەکانیشا ئاوهایە بەس سبحان اللە ئەم فیکرە لە کوردستانا زۆر بە سەریعی تەشەنەی کرد و گەشەی کرد و کۆنتڕۆڵی مەجالیس و ئەوانەی کرد حتا کۆنتڕۆڵی مزگەوتەکانی کرد ئەوەی کرد دیراسەیەکی عیلمیش نەکرابوو دیراسە عیلمیەکەی ئەمەیە کە عەرزتانەکەم کە ئەوەیە ئینسان لە ڕاستەوە دەست پێ بکە هەتا پانزەش هەر ڕاست بەکار بێنێ ئەمە ئەرجەحی قەولە لە عولەمایان دوای ئەوە ئەچێتە سەر دەستی چەپ ذیکرەکان بە دەستی چەپ ئەخوێنێ وەکو ئیبن باز ئەفەرمێ چونکە ئەم دوو دەسە هەردووکیان شاهیدی ئەیەن لەم فەرمایشتە هەردووکیان ناتقن لە ڕۆژی قیامەتا نەک تەنها دانەیەکیان. ئەو بابەتە بابەتێکی تەفسیلی فیقهیە تەنها لەبەرئەوەی فەرمایشتەکە هاتبوو لە خزمەتیا بوون حەزم کرد لە خزمەتتانا باسی بکەم. پێغەمبەر گیان صلی اللە علیه وسلم بە دەستەکان موبارەکەکانی خۆی ذیکرەکانی خوێندووە. ئینجا ئەفەرمێ لە ڕیوایەتێکا فەرموویە یعقد بیمینه بە دەستی ڕاستی عقدی کردووە ژمارەکانی کردووە. بەڵام مەبەست ئەوە نییە کە تەنها ڕاستی بەکار هێنابێ، هەر چۆن لە تەڕەجول و قژ داهێنانێکا تۆ لە ڕاستەوە دەست پێ ئەکەی، بە هەمان شێواز لە زیکرەکانیشا لە ڕاستەوە دەست پێ ئەکەی. فەرمایشتی کۆتاییمان کە ئەچینە خزمەتی پێغەمبەر گیان صلی اللە علیه و آله و سلم ئەفەرموێ، کێ هەیە حەز نەکا هەموو ئێوارەیەک و هەموو بەیانیەک بەهەشت واجب بێت بۆ ئەم کەسە؟ کێ حەز ئەکا؟ هەموومان حەز ئەکەین. هەموومان حەز ئەکەین کە مردین لەناو بەهەشتا بین. ناڕەحەتترین سەفەر سەفەری خەوە. ناڕەحەتترین سەفەر سەفەری چوونە دەرەوەیە لە ماڵ. زۆر زەحمەتە. هیچ زەمانێ نییە بۆ ئەوەی تۆ بگەڕێیتەوە ناو ماڵ، هیچ زەمانێک نییە کە خەوتی هەڵسیتەوە. دەی وەرە ئەم ذیکرە بخوێنە بەیانی و ئێوارە، وجبت له الجنە، ئەفەرمێ هەرچ کەس بەیانی یا ئێوارە وتی، من قال رضیت باللە ربا وبالاسلام دینا وبمحمد صلی اللە علیه وآله وسلم نبیا ورسولا وجبت له الجنە. چەند ئاسانە! خوایە ڕازیم بە پەروەردگارێتی تۆ. خوایە ڕازیم ئەم ئیسلامە جوانە دینم بێ خوایە ڕازیم پێغەمبەر گیان محمد صلی اللە علیه و آله وسلم پێغەمبەر و فرستادە و گەورەی من بێ پێی ڕازیم نەبی و ڕەسولی من بێ ئەم سێ کەلیمە بەسیتە بڵێ وجبت له الجنە چەند ئاسانە ئینسانی موسڵمان لەناو ذکری مطلقا بژی دەی ئەگەر کەسێک بەیانی و ئێوارەی لە یاد نەکرد، ئەمانەی سێجار سێجار وت، رضیت باللە ربا وبالاسلام دینا وبمحمد صلی اللە تعالی علیه وآله وسلم نبیا ورسولا وجبت له الجنە. واللە جاری وا هەیە تۆ دائەمێنی بۆ یەک کردەوە، یەک کردەوە لە قیامەتا دە ئەمە بڵێ وجبت لک الجنە، بەهەشت بۆ تۆ واجب ئەبێ، واجب یەعنی ئیلا ئەچیتە ناو بەهەشتەوە. ئەمە قسەی ئەو کەس زمانەیە کە درۆ بە زمانەکە نەهاتووە، قسەی صادق المصدوقە پێغەمبەر گیان صلی اللە علیه و آله و سلم. خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش ببورێ، داوامە لە زاتی پاکی پەروەردگار لە نوری ئەم کتێبە بێبەشمان نەکا، خوایە گیان نور و بەرەکەتی ئەم کتێبە بخەرە ناو دڵمانەوە، بخەرە ناو ماڵمانەوە، بخەرە ناو وڵات و نیشتیمان و شارمانەوە، بیکەرە بەرەکەت ئەم کتێبە بەسەر ئەم گەڕەکەمانا بیبارێنە یا رب العالمین، آمین آمین والحمد للە رب العالمین.